دیمەنی یاریگاکانی ناحیەی جەبارە دەمانگەڕێنێتەوە ساڵەکانی هەشتاکان و نەوەتەکان. لە راپۆرتێکی کەناڵی ڕێگادا لە نێو وەرزشکاران و وەرزشدۆستانی ناحیەکەدا ئەوەی بەرزومی کامێرای کەناڵی ڕێگا کەوت وەرزشکاران لە یاریگایەکدا وەرزش دەکەن کە درێژی یاریگاکە کەمتر لە 80 مەتر و پانی یاریگاکە کەمتر لە 20 مەتر. ئەمە لە کاتێکدا کە زەوی ئەو یاریگایانە جێگەی نیشتەجێبوونە و بووەتە ڕێڕەوی سەیارە و ماتۆر سکیل. سێ ساحەیە خۆڵە، هەر خۆڵە هەر مادی لە خۆی لەونەوەتەکان هەر ئەمەیە. لە 2030 لە 2016 هەر ئەمەیە کەس یارمەتی ئەم لاوان جەبار کەسی نەدا. ئەوەنە مەسئول هات، ئەوەنە مەسئول حزبەکان بێژین، ئەوەنە هاتن، مەسئول هەرێمی هات، مەسئول مەرکزیەت هەر کەس نەهات بۆ لێرە. بێژگە لە ئاوەی 15 فەریق تیان ناو جەبارە لە گەنجەکان بۆ پیرەکان. ئەم زەوی ئەگەر تەوزیع بکرێ بەیانی ئەم سەکەنی سێر ئەم عاودەکان بکە، ئەمە عامودە بەیانی تەوزیع بکرێ، ئەمە یەک ساحە نامێنە جەبارە. ئەم 15 فەریق مەگەردانشی لە ماڵ بخۆیان بە بۆنەی ساحەوە یاریگا. حتا ئێستا ناحیەی جەبارە هیچ یاریگایەکی نییە، سی یاریگامان هەیە، هەرسێکی بە خۆڵە بڵێین، حتا شوێنی ساحەیەکی هەرێزمان نییە و ئەم سێ ساحەیەش هەرسێکی بڵێین شوێنی سەکەنە. ئەگە بێت و بۆ بانڕۆژ حتما هەر ئەبێت تەوزیع بکرێ بە شوێنی سەکەن، ئەگە دابەش بکرێت حتما شوێنی یاریگا نامێنێتەوە. بۆ ئێمە داواکارین لە حکومەتی کوردستان، چونکە لە بەرەو مەرکەزی هیچ شتێکمان بۆ ناکات. ڕاستی مەرکزی شتێکمان بۆ ناکات، حتی ئێستا هیچیانش نەکردووە. فئێمە زۆر زۆر داواکان لە حکومەتی کوردستان لە هەرێم بتوانن هەر یاریگایەکی بچووکمان بۆ دروستکەن بە هەرێز. لەم ناحیەدا یانەیەک بوونی هەیە، بەڵام نە بارەگا و نە هۆڵی وەرزشی و نە یاریگایەکی تایبەت بەخۆی هەیە. لە کاتێکدا دەبوو یانەکە هەوڵی چڕبکردایە بۆ ئەوەی تیپە ملیەکانی ناحیەکە یاریگایەکی ستانداردیان بۆ دروست بکردایە. وەرزشکاران جگە لە یاریگای خۆڵی یاریگایەکی فوتساڵیان هەیە کە نەک چیمەنی دەستکرد نەبوو، بەڵکو زەوی یاریگاگە کۆنکرێت بوو. وەک خۆیان دەڵێن چەندین وەرزشکار لەم یاریگا کۆنکرێتیەدا تووشی پێکان هاتووە. بەڕاستی ئەمە هەتا ئیساگە وکونادی جەبارە کەس ئەو عدێنەدابمان بێژێتین ساحەیەکەین و بەڕسمی، بەڵام ئەوە تا خۆتان دوین ساحەکان ماکەشی خۆڵە تاتانێکیان بوومان کردو ئەو منەزەمە کردووە لە حکومەت و حزبەکان و یارمەتی کراون وەکو خولێ تۆ پێیان کردێت و ئەمانیان کردووە. بەڵام ئەمە ساگە فترەیەەکە نەکەس هیچ شێوەیە نە یارمەتیمانیان کردێنە فترێ زۆر زۆرە خۆت زای لە بۆنەی قەیرانی ئابوووە خاستەن لەوە دەستی پێی کرد هیچ کەسێک هەتا ساگە پرسیارشی لێمان نەکرد. ئەوە حاڵ تۆپانە و ڕاستی گەنجی جەبارە گەنج و لاوی جەبارە حەق خۆیەتی داوای مافی خۆی بکات. بەو پێی ناحیەی جەبارە کەوتووە دەست نووری مادەی 140 تا ئێستا هیچ لایەنێکی ئیداری نایەنەوێ بوار بڕەخسێنن بۆ وەرزشکاران و پێداویستەکانیان بۆ دابین بکەن. بە پێچەوانەوە وەرزشکاران داواکارن هەر کەس و لایەنێک یاریگایان بۆ دروست بکات و هاوکاری یانەکەیان بکات ئەوان لە بەرامبەردا سوپاسیان دەکەن. وەرزشکاران زۆر تامەزرۆن بۆ یاریگایەکی چیمەن، بەڵام هیچ لایەک نییە ئەو خەونەیان بێنێتە دی و ئەسپی خۆیان لە نێو یاریگایی چیمەندا تاو بدەن. سیروان سەعید، کەناڵی ڕێگا، ناحیەی جەبارە.